وەکو ئاماژەمان پێکرد، تەوەری یەکەمی پرۆگرامی بەیان باش کوردستانە، تایبەت کراوە بە گرژبوونی قۆڵۆن. ئێمە باس لە دیارترین نیشانە و هۆکار و بڵین لێکەوتەکانی گرژبوونی قۆڵۆن دەکەین، باس لە شێوازی چارەسەرکردنیشی لەگەڵ دکتۆر سوار علی، پسپۆری نەخۆشیەکانی هەناوی، کە ڕاستەخۆ لە ستۆدیۆ لەگەڵمانە. دکتۆر، بەخێرهاتن. زۆر سپاس بۆ ئێوەش. دکتۆر، با یەکەم جا لەوە پرسیار بکەم، گرژبوونی قۆڵۆن خۆی چییە؟ نەخۆشیە، سکاڵایە، چی شتێکە؟ گرژبوونی قۆڵۆن دیاردەیەکی باوە، کۆنیشانەیە، واتە یەک نیشانە نییە بڵێ بەم نیشانە تەشخیسەکرێ و نەخۆشیێکی درێژخانە. لەگەڵ ئەوەی کە درێژخانە، نەخۆشیەکە بەرەو خراپبوون ناچێ، ینی خوا نەخواستە گومانی شێرپەنجەی لێ ناکرێت، گومانی ئەولی ناکرێت نەخۆشەکە گۆڕانکاری بەسەرایەت یان ماکی خراپی بەسەر توش نەخۆشەکە بێت. نەخۆشەکە زیاتر هەست بە ئازارەکە، ئازاری ناوسک، ئازارەکە بڵاوە، یعنی شوێنێکی تایبەت نییە. هەیە نەخۆشێ بەشی خوارەوسکی ئازاری هەیە، هەیە بەشی سەرەوەی هەیە، شوێنی ترە هەیە ناڕەحەتە. گرنگەوەی ئازارێکی لەگەڵە. ئەم ئازارە بەلایەنی کەمەوە لە هەفتەی ڕۆژێکە بێ ئەم ئازارەی هەبێت، بەلایەنی کەمەوە 3 مانگ بخانێ، ئەو کاتە بێتە گرژی قۆڵۆن. لەگەڵ ئەم گرژی قۆڵۆن هەندێک نیشانەی تریشی تیا دەرەکەی، بۆ منە کەسەکە گۆڕانکاری لە مەسلەی توالێتی ڕوئەدا، یان ئەو سکچوونی تووشە بێ، یان ئەو تا قەبزی تووشە بێ، یان هەندێک جار هەیە نیشانی تر، ئاوسانی سکی تووشە بێت، قۆڕەقۆری تووشە بێ، قرقێنەی تووشە بێ، یان ناڕەحەتی مەعیدەی تووشە بێ. ئەمانە هەموو لە زمنی کۆ نیشانەکانی گرژی قۆڵۆنن. بەڵێ دکتۆر، ئەوی ئاماژە پێک نیشانەکانێتی، بەڵام بینە سەر هۆکارەکانی. چی دەبێتە هۆی دروستبوونی گرژبوونی قۆڵۆن؟ چی هۆکارە؟ بەڵێ، هۆکاری تایبەت نازانرێ، ینی نازانرێ بە چ میکانیزمێک ئەم شتە لە کەسێکا ڕۆە، لە کەسێکا ڕوونایەت، بەڵام هەنێک شت هەیە هۆکارن بۆ ئەوەی بۆ دروستبوونی حاڵەتەکانی، فاکتەرن. یەکێک لەمانە بینراوە لەم کەسانی کە گرژی قۆڵۆنە هێلاین دەروین دەوری هەیە. بۆ منە کەسێک، هەموو کەسێک بۆ ئازار، تحملی ئازار بۆ کەسێک بە کەسێک جیاوازە. لەو کەسان کە گرژی قۆڵۆنیان هەیە، هەستەوەرەکانی ناو ڕیخۆڵە و مەعیدەیان، وەرگری ئازارەکان حساسترە، بیانی بە ئازارێکی کەم ناڕەحەتە بن سکەکەیان. لەوانەیە تۆ هەمان خواردن بخۆیت، ئەو ئازار بەر دروست نەکە، بەڵام لەو ئازار دروستە بێ، ینی هەستەوەرەکانی تێکەچێ. لایەنی قەلەقی، بۆ منە قەلەقی و دڵە ڕاوکی، ئەم بابەتانە کاریگەری ئەبێت لەسەر میکانیزمی دروستبوونی گرژی قۆڵۆنەکە. مەلایەک لانێکی تر جار هەیە کەسەکە خۆی حەساسی هەیە بەم پێکاتی خواردنەکان، لە پێکاتەی بۆ منە گلوتین بێت کە لە گەنم و جۆ بابەتە هەیە، جار هەیە پێکاتەی لاکتۆزە کە لە پێکاتەی شیرەمەنیەکان هەیە، جار هەیە پێکاتی فرۆکتۆزە کە لە هەنێک میوە هەیە. ئەنی ئەو کەسە لە ئەسڵە حساسی هەیە بۆ خواردن، ئەو خواردنەی پێ ناکەوێت کە ئی خوان نیشانەکانی تیا دەرەکەوێت. ئەمەش هۆکارێکە لە دروستبوون. جارش هەیە کەسەکە ستایلی ژیانەکەی بریتە لە ئەوەی کە دانیشتنە، جوڵەی تیانە. لەسەر ئەوانەش وەرزش و جوڵەکردن لەو بابەتەدا. با باسی خواردنی سوورەوە کراو بکەین. ئێستا لەنێو کۆمەڵگەی خۆماندا و لە جیهانیشدا بێگومان خواردنی سوورەوە کراو داواکاری خولیایەکی تایبەتی لەسەرە. دەپرسم، چی کاریگەریکی ئەبێت لەسەر گرژبوونی قۆڵۆن؟ ئەرێنیە یاخود نەرێنیە کاریگەرەکانی؟ خۆی ئەوەی کە پێی گەیشتون خواردنی FODMAP ە، یعنی ئەو خواردنەی کە باسمان کرد، ئەو سێ گروپن، گلوکۆز و لاکتۆز و فرەکتۆز. لە هەر خواردنێک کە هەبێ ئەمانە پێی ناڕەحەتە بن. هەنێکیان هەیە بە شیرەمەنیەکان تێکەچن، ینی شیر، پەنیر، دۆ، ئەم ماستا و ئەمانە بخوات نیشانەکان تیا دەرەکەوێت، بەڵام ماست سەلامەتترە. یانش هەیە بە پێکاتەی گلوتین، نان لە هەر خواردنێکە هەبێتی تێکەچێت، ئیتر ئەبێ گەنم و جۆی لێ مەمنوع بکەیت هەنێک کەس. و هەنێکشیان نا، هەنێکشیان بە فرۆکتۆز، بە میوەکان، بۆ منە جار هەیە بە سیر و پیاز وای لێت، جار هەیە بە ئەنەناس و بە مۆز و بە سێ و ئەمانە دروست بن، ئەبێ ئەوانە خۆی لێ پارێزن. سوورۆکرا بە عام لە مەسلەی هەرس و جگەر، سوورۆکرا خواردنێکی قورسە لەبەرەوەی چەوری لەگەڵە، هەرسکردنەکەی قورسە، هەروەها لە ڕووی ئینەرجی و ئینەرجیەکی زۆر ئەدات بە لەش، گرفتەکانی شەکرە دروستەکە، گرفتەکانی ئازاری سک و تێکچوونی پیسایی نەخۆشەکە دروستەکە. بە عام سوورەوەکرا و یان چەوری، خواردنەکان چەوری لە هەموو نەخۆشیەکانی ڕیخۆڵە داوا لێکرێت کەمترینیان بخوات. بەڵێ، کەواتە دکتۆر، ئەوانەی کە باسی کرد ئەو خۆراکانن کە پێویستە تاکێک لێی بەدوور بێت، خراپە بۆی. بەڵام لێرەدا ئایا خۆراکێک هەیە کە بتواندرێت ئەوەی کە گرژبوونی قۆڵۆنی هەیە وەکو چارەسەرێک بۆ ئەو دابندرێت؟ مەبەستم لە چارەسەرەکانی، مەبەستم ئەوەیە کە سوودی پێ بگەێنێت و زیانی نەبێ. بەڵێ، خۆی لەبەرەوەی پرۆسێکی معقدە. یانی نازانین لە چ هۆکارێکەوە سەری هەڵداوە. ئەبێ نەخۆشەکە لە وەزعەکەی خۆی تێبگا کەوا بۆ من یەکەم شت دڵەڕاوکێ بۆ دروست نەبێ. ڕاستە ئازاری هەیە، ڕاستە ناڕەحەتیەکە، ڕاستە ژیانی تێکچووە، بەڵام نەخۆشیەکەی مەترسیدار نییە. لەبەرئەوە گرینگە یەکەم شت کە ترسی نەخۆشیەکەی نەبێ. دووهەمیان خۆی ببێتە دکتۆری خۆی، یەعنی خۆی چاودێری خواردنەکان بکە کە ڕۆژانە ئیخوا ئەبینێ بە کۆمەڵە خواردنێک تێکەچێ، ئەبێ ئەم کۆمەڵە خواردنە یان کەم کاتەوە یان سفری کاتەوە لە خواردنەکانی خۆی، لەبەرئەوەی ئەو خواردنانەی پێی ناکەوێت. ئێستا پاقلەمەنی و سەوزەوات بە شێوەی ئاسایی غازات دروست دەکا لە ڕیخۆڵە، بەڵام لەم کەسانە غازاتەکە زیاتر دروست دەکا، ئەبێ ئەم فەترەیە تا چاکە بێتەوە ئەبێ وازیان لێ بێنێ، ئەمە یەکێکە لە ڕێ چارە یانی یەکێکە لە چارەسەرەکان بۆی. ئەبێ ستایلی خواردنەکانی ڕێککاتەوە، بۆ منە لەگەڵ گرژی قۆڵۆن کاری ڕیخۆڵەش خاوە بێتەوە، لەبەرئەوە داوا لە نەخۆشەکە سێ ژەمە نان بخوات، ژەم نەپەڕێنێ، بۆ منە زۆر جار هەیە کەسەکە ئەڵێ بەیانی نان ئەخۆم خواردن بۆ ناخورێت تا ئێوارە، ڕاستە ناخۆیت بەڵام ئەبێتە هۆی تەممەڵبوونی ڕیخۆڵەت، جوڵەی ڕیخۆڵە پێویستی بە خۆراکە، کە خوارە خۆراک یەتە ڕیخۆڵەکانەوە دەستەکا بە جوڵە، یانی جوڵەکەی زیاتر ئەبێت وەک لە جوڵەی ئەتر. خۆراکێکی دیاریکراو هەیە ئەم جوڵەیە زیاتر بکاوەتە چالاک خوان هەر خواردن هەر خواردنی سەرەکیەکان دەست پێکە ئەمە یەک. دووهەمیان ئەبێ ئاو زۆر بخوا لە بەتایبەتی دوای خواردن. ئاو گرنگە بۆ بۆی کە کەسەکە تووشی قەبزی نەبێت، یارمەتیدەرێکی باشە بۆ هەرسکردنی خواردنەکان. سێیەمیان ئەو خواردنانەی کەوا بە شێوەیەکی گشتی خراپن بۆ منە کافاینەکان، ئیتر چا و قاوە و بیپسی و نەسە لە ئەم بابەتانە لەم فترەی توشبوونی نەخۆشی ئەبێ کەمی بکاتەوە خۆی لێ بپارێزێت، ئەم خواردنەش باش نین بۆی. زۆر باشە دکتۆر، هەنێ شتی کە هەیە لەنێو خۆماندا و چە بۆ منە دۆشاوی توی ڕەش بەیانیان کەوچکێک چا لێ بخۆرەوانێ یارمەتی ڕزگاربوون لە غازات و یاخود بنێشتە چاڵ ئاوی بنێشتی چاڵ ئەمانە بەڕاستی کاریگەریان هەیە لەسەر کەمبوونەوەی گرفتەکانی قۆڵۆن لە هەر تاکێکدا؟ بە نسبەت ئەم لایەنی گژوگیا وەکو چارەسەر یان وەکو بەدیل بۆ چارەسەرە پزیشکیەکان لە هەموو نەخۆشیەکان هەیە بە تایبەتی لە نەخۆشی قۆڵۆن، نەخۆشی قۆڵۆن وەکو باسمان کرد یەکێک لە هۆکاری دروستبوونەکەی لایەنی دەروونیە ئیتر کەسەکە لەوانەیە قەناعەتی بەم دەرمانە بێت کاریگەریەکەی زۆر کارەکەتر بێ لەوانەیە وەکو لەوەی کەەوە پزیشک دەرمانێکی تری بۆ نووسێ وەکو باسمان کرد پرۆسەیەکی معقدە. یەکەم لایەنی دەروونیە کە کەسەکە قەناعەتی پێ هەیە ئەمە لایەنێکی گرنگە بۆی. دووەمیان بەنسبەت خواردنێکی دیاریکراو نییە بڵیت ئەم خواردنە باش ئەم خواردنە خراپ، بەڵام ئەوەی کە لە جیهان کە تەرکیز دەکرێتە سەر ئەوەی کە FODMAP ینی کۆمەڵە خۆراکێکن ئەو کە باسمان کرد فرۆکتۆز و لاکتۆز و گلوتین ئەم سێ گروپە کە لە کۆمەڵە خۆراکێکا هەن ئەبێ کەمیان کاتەوە لە فەترەی توشبوونی گرژی قۆڵۆنەکە ئەمە باشترین چارەسەرە بۆ کەسەکە زائیدەن ئەوانەی کە تر باسی وەرزش و لانی دەرونیش دەکەین کەوا زۆر گرنگە. باشە لە دوای یارینە سەر لانی دەرونیەکە وەرزشەکەش بەڵام لێرەدا تەمەن تا چەند کاریگەری هەیە ئایا کە ئێمە باز لە هەر گرفتێکی تەندروستی دەکەین لە پاڵیشدا باز لە تەمەنیش دەکەین لەو تەمەنەوە زیاتر ئەم گرفتی تیادا دەردەکەوێت تەمەن پەیوەندی هەیە بە گرژبوونی قۆڵۆن؟ بە دڵنیاییەوە زیاتر لە گەنجانا ڕوئەیات بۆشی هەیە لە بەتەمەنەکانیشا ڕووبات وەڵا ئێمە هەر وەکو پزیشکی هەر کاتێک ئەڵێن کەسێک نیشانەی گرژی قۆڵۆنی هەبێ یەکسەر نابێ بڵێ گرژی قۆڵۆن بە تایبەتی ئەگەر بێت و نیشانەی ئاگادارکەرەوەی هەبێ یانی چۆن یانی کەسەکە تەمەنی 60 ساڵە ئازاری سکی هەیە، غازاتی هەیە، قۆڕە قۆڕی هەیە، ناڕەحەتی هەیە لە پیساییەکەی بە قەبزی دانیشێ یانی قەبزە بە ناڕەحەت دانیشێ تۆ نابی ئەم کەسە بڵێ وەڵام بەس قۆڵۆنی هەیە نە ئەبێت دڵنیا بیتەوە کە خوا نەخواستە هەوکردنی درێژخانی ڕخۆڵەی نییە خوا نەخواستە شێرپەنجەی نییە ئەبێ ئەم کەسانە بە دوور بن لەگەڵ کەسێکی ئاسایی یان کەسەکە لەگەڵ ئەم نیشانە خوێنی دابەزێ یان کەسێک لەگەڵ ئەم نیشانە کێشی دابەزێ یان کەسێک لەگەڵ ئەم نیشانە شەوان خەبەریەکاتەوە ئەمانە نیشانەی ئاگەدارکەرەوەن واتە یانی ئەگەر ئەم نیشانەیان هەبوو ئەبێت سەردانی پزیشک بن پشکنینی تەواو کەن کە دڵنیا بن هیچ نەخۆشی تر نیە ئینجا لەبەرئەوەی زۆر بەداخەوە یانی کەسەکە بینی 70 ساڵە وەڵا حەبیان ناوەتە پێ ئەمە لەوانەیە قۆڵۆنی هەبێ نیشانەکە لەبەرئەوەی نیشانی کۆنیشانن لە زۆربەی نەخۆشەکان بە هەمان شێوە دەرەکەون، یانی زۆربەی نەخۆشیەکانی هەرس و جگەر و ڕیخۆڵە بەو نیشان دەرەکەون، بە ئازار دەرەکەون، بە ناڕەحەتی لە ناو سک، بە هێڵنج، بە قرقێنە، بەم بابەتە دەرەکەون، لەبەرئەوە کەسەکە نابێت خۆی پشکنینی خۆی بکا یان تەشخیسی خۆی بکا و هەنێ جاریش هەیە کەسەکە نا بەم کەسەکە ئەگەر بێت و ئەم نیشانە هەیە و سکچوونیشی لەگەڵا بێت تۆ ئەبێت دڵنیا بیت کەوا حەساسیەی گەرمی نییە. لەبەرئەوەی حەساسیەی گەنم. تەنها کۆمەڵە خۆراکێکی دیاریکراوە گەنم و جۆیە کە گلوتینیان تیایە، کەسەکە لە خواردنەکە دەریەکات ئیتر ژیانی ئاسایی ئەبێتەوە. بینین زۆر جار هەیە کەسەکە نیشانەی قۆڵۆنی هەیە بەڵام بەردەوام ئاسنی دائەبەزێ، ڤیتامین دی دائەبەزێ، ڤیتامین بی 12 دائەبەزێ، بەردەوام مشکلی قژ هەڵوەرینی هەیە، بێهێزی هەیە. هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی بێجگە لە نیش ڕاستە نیشانەی گرژی قۆڵۆنی بەڵام لەوانەیە حەساسیەی گەنمی هەبێت تا حەساسیە گەنمیەکەی چارەسەر نەکەی ئەو باش نابێت بە پێچەوانە جار هەیە کەسەکە مەناعەی کەمە مەناعەی کەمە بەکتریا گەشە ئەکا لە ڕیخۆڵە باریکەی ئەبێتە هۆی تێکچوونی هەرس مادە سەرەکیەکانی خۆ مادە کانزاییەکان بۆ وەکو باسمان کرد ئاسن و کۆمەڵە مادێکی تر ڤیتامینەکان کەم هەبێتەوە لە لەشێ چەند خواردنیشی تەندروستە کەچی هەر ئەبینی قژی هەڵەوەرێ هەرەبینیت بێ هێزە هەرەبینی بێ تاقەتە دڵەڕاوکێ دڵ پەلەپەل بوون ئەمانەی هەیە ئاسنەکەی ڕناوە هۆکارەکەی ئەوێ ڕووخۆڵەکەی خواردن بە تەواوەتی هەرس ناکە تا ئەمە نەگەیتە پشکنین و چارەسەر نەخۆشیەکانی تری یەکلا نابێتەوە فەقیرە بەردەوام لە لای ئەم پزیشک بۆ ئەم پزیشک لەم لا بۆ ئەم لا لەم چارەسەر بۆ ئەم چارەسەر لەبەرەوە تێگەیشتنی نەخۆشیەکە یان دانیشتن و نیشانەکان باسکردن بۆ پزیشکێک و حاڵەتەکەی خۆی و ئەمە زۆر گرنگە لە نەخۆشی گرژی قۆڵۆن. زۆر باشە دکتۆر هەندێک جار کەسانێک بوون هەر وەکو ڕۆژەکانی تری ژیانیان دەژین بەڵام دەبینی هەندێک جار ئەم ئازارەتیاندا زۆر زەق ئەبێتەوە منە هەندێک جار ئازارەکە هەستەکەی ئایا لە پشت یان هەستەکەی پشتی لەگەڵ یەشێ گورچیلەت لەگەڵ یەشێ هەندێک جار ئازارەکەی وەکو ڕیخۆڵە کوێرە خۆی نیشان ئەیات ئەمە ئەبێ هۆکارەکەی چی بێ بۆچی ئاوهای لێ دێت؟ قسەکە جوانە زۆر جار هەیە نەخۆشەکەی تە فریاکەوتن ئازارەکەی زۆرە بێت بەبێ ئەم ئازارە زۆرە بەردەوام ئازارێکی کەمی هەیە پێوترێت dull pain یعنی ناڕەحەتیەک و ئازارێک بەردەوام ناوسکەکەی هەیە بەڵام بۆی هەیە جار بەجار ئازارەکە زۆر بێت هەر گرژی قۆڵۆنەکەیە بەڵام جار بەجار زیای ئەکات بەڵام لەو کاتانی کە زیاکە ترس و دڵەڕاوکێکی زۆری بۆ دروستە بێت لەبەرەوە گرنگە کەسەکە کە ناڕەحەتی و ئازارەکەی هەبوو چارەسەر وەرگێ بە دوای چارەسەرەکان بگەڕێ بۆی نەگاتە ئازارێک ئازارە زۆرەکە کە تەواو ناڕەحەتێکە وەکو خۆت وتت لەوانەیە کەسەکە بیرکاتەوە زۆر جار کەسەکە ئەڵێ گورچیلەم تەقی مەعیدەم تەقی ناوسکم تەقی. ئەمە هۆکارەکەی ئەو غازاتەیە کە لە نێو ڕیخۆڵەکاندا کۆ بێتەوە. ئەو وەکو باسمان کرد هۆکارەکان زۆرن یەکەم هەستی ئازار لە کەسەکە ئەگۆڕێ. okay هۆکاری ئازارەکە چییە؟ هەر ئازارەکەی هەر هەیە ئازارەکەی هەر هەیە بە بەردەوامی بۆی هەیە جار بە جار زیاد بکات بۆ منە کەسەکە لەوانەیە ئەو خواردنە بخۆ کە پێی ناکەوێت. لەوانەیە ئەم کەسە لە ژێر سترێس و حاڵەتێکی دەرونی زۆر خراپا بێت ئەمە وای لێکات هۆکار بن ئازارەکە زیاتر هەستی پێ بکات لە چاو ڕۆژەکانی تر ڕاستە کەسەکە بەردەوام هەست بە ئاوسانی سکە غازاتێکی زۆری هەیە بەڵام لە ڕووی زانستیەوە لە ڕووی زانستیەوە ڕیخۆڵەکان نەئاوسن فراوان نابن بەڵام ئەو غازەی کە لە پاشماوەی خۆراک و بەکتریاکان دروستە بێت کەسی ئاسایی هەستی پێناکە بەڵام کەسی گرژی قۆڵۆن هەستێکی زیاتری پێ. باشە بینە سەر وەرزش ئایا وەرزش تا چەند دەوری هەیە لە کەمبوونەوەی گرژبوونی قۆڵۆن لە هەمان کاتدا وەرزشێکی دیاریکراو هەیە بتوانێت تاکێک ئەنجامی بە؟ بەڵێ بە دڵنیاییەوە لەبەرەوەی کە لایەنی دەروونی دەوری هەیە لە دروستبوونی گرژی قۆڵۆن لەبەرەوە گرنگە هەموو ڕێکارەکان بگرێتە بەر کە بۆ ئەوەی کە قەلەقی دڵەڕاوکێ لە نەخۆشەکە نەمێنێ یەکێک لەوانە وەرزشە کەسەکە ئەگە وەرزشی پێ نەکرێ زۆر جار ئەمە پێڵێن ڕۆژانە نیو سەعات ڕۆیشتنت هەبێ گرنگە بۆ گرژی قۆڵۆنەکەت یان گۆڕینی ئەو کەش و هەوای کە تیای بۆ بنە کەسەکە بری ژیانەکەی بریتی هەموو لە ئۆفیس بەردەوام لە نووسنگێک دانیشتووە جوڵەی نییە لە ژێر سترێسێکی زۆرایە ئەو خواردنانەی کە ئەیخوا زۆربەیان fast food ن تەندروست نین ئیتر تۆ ئەمەی بیرەخەیتەوە کە ژیانەکەت بریتیە لەوە ئەبێ ئەم ستایلە بگۆڕیت ئەمە یەکێکە لە ڕێگە گرنگەکان بۆ نەخۆشەکە زۆر جار هەیە کەسەکە لەگەڵ دەرمان و چارەسەرێک کە بۆی ئەنووسین و ستایلەکەی تێگەن کە ستایلی ژیانی بگۆڕێت فترێکی باش استفادە ئەکا بینی دوای ساڵێ تر ئاڵێ دکتۆر وەڵا هەمان شتم بۆ گەڕاوە فترێک زۆر باش بوو کەچی پرسیار لێکەیتەوە ئەبینیش ئاگای لە خۆی نەما ژیانەکەی وایە بۆ منە لەژێر سترێسێکی زۆری ئیشایە، دانیشتنێکی زۆری هەیە، بەهۆی دانیشتنەوە پیپسی و فانتا و چا و قاوە و زۆر ئەخوا، fast food ئینسان خستۆتە خواردنەکانەوە، ئەمانە هۆکارن جارێ تر نیشانەکان سەرهەڵەنەوە، لەبەرئەوە پێوترێ relapsing remitting یانێ فترێک باشە بێ دوای ئەگەڕێتەوە، بەڵام کە خۆت وریای نەخۆشەکەی خۆت بیت، زۆر جار هەیە نەخۆشەکە ئەڵێ ئێستا ئەزانم کۆمەڵە خواردنێکی تایبەت کە ئەخۆم نیشانەم بۆ دروست دەبێ، ئەوانە واز هێناوە لە ژیان. جار بە جار نەوسم بۆ منە نا تەحەمول ناکەم خواردنە ئەخۆم بەڵام بالمقابل. وەرزشەکەم لە ڕۆژە خواردنێکی تر ناخۆم خواردنێکی سوکە خۆم ژیانم ئاسایی بێتەوە. لەبەرئەوە گرنگە خۆت بزانیت چیت پێ ئەکەوێت یان چیت پێ ناکەوێت. زۆر باشە ئەو بابەتەی کە بۆ نمونە ئەو کەسانی کە هەندێک جار تووشی گرژی قۆڵۆن دەبن سکچوون و قەپسیان بەیەکەوە توش دەبێت هەندێک جا لاوانێ بە گرفتی سەرمابوونیشیان بۆ منە مەنتیقی سک و قاچ سەرمابێ ئەم گرفتەش دروست بێت چۆن بتوانین لە بۆ منە جیایکەینەوە من لە هەفتێکا لاوانێ دوو سێ جار سەرما بێ ڕاستە؟ خۆی لە ڕووی زانستیەوە گرژی قۆڵۆن بە چەند شێوەیەک پۆڵێن ئەکرێت یان کەسەکە بەس قەبزی هەیە ئەڵێ قەبزەکەم زۆر درێژخانە یان بەس سکچوونی هەیە سکچوونەکەی لەگەڵ نەخۆشەکانی تر ئەوەیە یەکەم شت کات ئەبێ سێ مانگ تێپەڕێ بەسەر ئەم حاڵەتە ئینجا پێی ئەوترێ گرژی قۆڵۆن. سکچوونەکەشی چۆنە پیسایەکی کەمترە وای لێ ناکە تووشی وشک بوونەوەی بکە و زۆریش نییە کەەوە تەواو ناڕەحەتی بکە. زۆر جار هەیە کەسەکە هەست بە لەنجی پیساییەکەیەکە ئەمە وای لێکە لەگەڵ سکچوونەکان تر جیاکەیتەوە یان جار هەیە کەسەکە وەک خۆت باس کرد سکچوون و قەبزی هەیە هەردووکی تووشە فترێک سکێچێ فترێک قەبزن جارێ شێ نە هیچ لەم بابەتانە نە سکچوونە نە قەبزە نە سکچوون و قەبزێ بەڵکو نیشانی ترن ئەنی ئەم چوار ڕێگا هەیە بۆیان بێتەوە جیاکردنەوەکەی لە ڕوو وەکو لە پێناسەکەی هاتووە ئەبێ کەسەکە ئازاری سکی هەبێ ئازاری سک گرنگە زائیدەن تێکچوونی ڕیخۆڵەکەی بۆی کە یان قەبزیان سکێچێ سێ مانگە بێ هەیبێ بەلانی کەمەوە هەفتەی ڕۆژێک هەیبێت سکچوونی بەهۆی کە هەوکردنی ڕیخۆڵە و ناوسکەوە کاتین، کەسەکە یەک دوو ڕۆژ ئازاری بۆ دروست دەبێت، ئازارەکەی زۆرە، نیشانەی گشتی تری لەگەڵ لەوانە بێهێزی لەگەڵا بێ، ئیشتیهای نەمێنێ، هێڵنجی هەبێ، ڕشانەوەی هەبێ، لەرزوتای هەبێ، ئەمانە کاتین، چاکەبنەوە. بەڵام ئێمە ئەوەشمان لەبیر نەچێت یەکێک لە هۆکارەکانی دروستبوونی گرژی قۆڵۆن ئەوەیە کەسەکە تووشی هەوکردنێک بووە و منە هەوکردنێکی مەشەخۆریە دوای ئەوەی کە چاکە بێتە لە مەشەخۆرێکە مانگێک تا سێ مانگ جار هەیە تا ساڵێک گرژی قۆڵۆنی ئەبێت دوای چاکە بێتەوە بە یەکجاری ئەنێ ڕخۆڵە تێکەچێ هەنێ جار هەیە گرژی قۆڵۆن بەهۆی ئەو دەرمانە بەکارێت دروستە بێت کە نەخۆشەکە بەکارێن بۆ من کەسەکە درێژخان حەبی مەعیدە بەکارێنێ ئۆمیپرازۆڵە گولاجەکەی بەکارێنێ یان حەبێکی ئیلتیهابات بەکارێن ئەمە ئەبێتە هۆی لوزبوونی ڕخۆڵە هەمان نیشانەی گرژی قۆڵۆنی بۆ دروست دەکات. زۆر باشە دکتۆر بێگومان لە گفتوگۆکانمان بەردەوام دەبین بەڵام هەنە دیارە لە ئوتێلێک لە هەولێر ئاگر کەوتۆ تاوانە ئێمە پەیامنێرمان ئومێد وەردەگرین ڕاستەخۆ لەگەڵمان دەبێ ئومێد سڵاوت لەبێ و بەیانیت باش پێمان بڵێ ئاگرەکە بە کوێ گەشتووە ئایا ئوتێلەکە هیچ کەسێکی تێدایە ئاگرەکە هیچ بۆتە هۆکاری هیچ زیانێکی گیانی زیانیارەکان لای تۆن زیاتر. بەڵێ دیارە بەرەبەیانی ئەمڕۆ کەمێک پێش ئێستا ڕووداوێکی ئاگرکەوتنەوە لە یەکێک لە هوتێلەکانی شاری هەولێر کەوتێتەوە کە هوتێل فەریدە لەسەر شەقامی 30 مەتری ئەوەی دەبینین هوتێلەکەیە تا ئێستا ئەو کەسانی کە لە ناو هوتێلەکە ماوە ڕزگار دەکرێن ئەو کەسانەی بە تایبەت کە تووشی تەنگە نەفەسی بوون بەهۆی ئەوەی هەرچەندە تا ئێستا تیمەکانی بەرگری شارستانی خەریکی ئەوەون کە ئاگرەکە بە تەواوی کۆنترۆڵ بکەن تا ڕادەیەک 80% بۆ 90% ئاگرەکە کۆنترۆڵ کراوە، بەڵام ژمارەیەکی زۆر لەو کەسانە لەنێو هوتێلەکە ماون کە ئەمشەو لە هوتێلەکە ماونەتەوە و گەشتیار بوونە، بەڵام دووکەڵێکی زۆر هەبووە، بۆیە لەناو هوتێلەکە ئێستا خەریکن لەلایەن تیمەکانی بەرگری شارستانی ئەو کەسانە ڕزگار دەکرێن بۆ ئەوەی تووشی تەنگەنەفەسی نەبن. من لەگەڵ چەند کەسێک قسەم کرد، بەڕێزتان لێرە بوون ئەوەی چیتان بینی؟ بە قورعان ئەوەندەی بزانم بینای ئاگری گرت پاش بینای سیارە ناو فەرعی سوتا تێدەگەی ئاستەش دەرێن دوو نەفەر لەناو بینای واسطەیە هەتا ئێستاش نازانێت چی لێ دێتەوە. زیانەکان چی بوو زیاتر ئەوەی بەخۆت بینی؟ زیانەکان کابرا هەتا ئەوە هات حەریقات 50 نەفەر بەس لەسەر عامودی هاتە خوارێ ئەوەی بردرا خەستەخانە بردرا خەستەخانە ئەویش لێرە درێژ بووە فەقیری بریندارە یعنی هەموو جەستەیان سوتایە. هەوڵەدەم ئەو کەسانەی لێرەن کە بەشێکیان ئۆکسجینیان بۆ دانراوە بەهۆی ئەوەی کە تەنگە نەفەس بوون ئەو کەسانەی کە لە هوتێلەکە بوون ئەم شەو بەهۆی ئەوەی کە دووکەڵێکی زۆری لە نێو هوتێلەکە هەبووە بۆیە تیمەکانی بەرگری شارستانی هەم تیمەکانی فریاگوزاری سەتایی لێرەن خەریکی ئەوەی کە چارەسەر بۆ ئەو کەسانە وەربگرن کە تووشی تەنگە نەفەسی بوون بەهۆی ئەو دووکەڵی ئەو ئاگرە چونکە هوتێلەکە داخراوە. ئەوەی دیارە تا ئێستا هیچ شوێنێکی ئەوتۆ نییە کە بتوانن ئەو کەسانێک کە لەوێن ڕزگاریان ببێت بتوانن بە ئاسانی قاڵدرمەیەک هەبێت لە دەور دووری. یاخود لە دەرەوەی وتێلەکە بۆیان بتوانن خۆیان ڕزگار بن. تیمەکانی بەرگری شارستانی تا ئێستا سەرقاڵی ئەوەن کە ئەو کەسانەی لە نێو وتێلەکەن ڕزگاریان بکەن. تا ئێستا ئەوەی زانیاری هەیە زیانەکان وەک باس دەکەن لەو دیویش چەند ئۆتۆمبیلێک سوتاوە. من هەوڵەدەم ئەو شوێنانەتان پیشان بدەم کە زیان بەر هوتێلەکە و بەر ئەو کەسانە کەوتووە کە لە هوتێلەکە ئەو شەو ماونەتەوە. وەک شایەتحاڵەکان باسیان کرد، چەند کەسێک بەهۆی تەنگەنەفەسی ڕەوانەی نەخۆشخانە کرا و بەشێکیان هەر لێرە لە شوێنی ڕووداوەکە لە ڕێگەی ئەو ئەمبڵانسانەوە تیمەکانی تەندروستی توانیویانە چارەسەری پێویستیان بۆ بکەن کە بە تایبەت ئۆکسجینیان بۆ داناون. دەمەوێت شوێنەکانی دیکەی ڕووداوەکە پیشان بدەم کە لە پشتی هوتێلەکەیە. وەک چەند کەسێک باسیان کرد ئۆتۆمبێل سوتاوە لەوێ، ئێمە هەوڵ دەدەین بچینە شوێنی ڕووداوەکە. چوار بۆ پێنج بۆ شەش تیمی بەرگری شارستانی لە شوێنی ڕووداوەکەن کە بۆ ئەوەی بتوانن بە تەواوی ئاگرەکە کۆنترۆل بکەن. ئێرە پشتی وتێلەکەیە، تیمەکانی بەرگری شارستانی سەرقاڵی ئەوەن کە بە تەواوی ئاگرەکە کۆنترۆل بکەن. تا ئێستا تیمەکانی بەرگری شارستانی پێنج بۆ شەش تیم توانیویانە ئاگرەکە بە تەواوی کۆنترۆل بکەن. تەواو ئێستا وەک دەبینی ئۆتۆمبیلێکیش لە نێو گەراجی هوتێلەکە هەیە سوتاوە، هەروەها زیانێکی زۆر بە دواوەی هوتێلەکە کەوتووە. ئەوەی دەبین ئێرە دیارە زیاتر کەلوپەلە و پێداویستی هوتێلەکەی لێبووە، هاوشێوەی کۆگایەکە کە زیاتر کەلوپەل و پێداویستی، هەروەها ئۆتۆمبیلێکی لێیە کە ئۆتۆمبیلەکە ژمارەکەی بەغدایە، پێدەچێتی گەشتیاران بێت. لێرە ڕووداوەکە ڕوویداوە و بەهۆیەوە تا ئێستا تیمەکانی بەرگری شارستانی سەرقاڵی ئەوەن کە بتوانن بە تەواوی ئاگرەکە کۆنترۆل بکەن و ئەو کەسانەشی کە لە نێو هوتێلەکە ماون بتوانن ڕزگاریان بکەن، چونکە بەشێکیان بەهۆی ئەوەی کە دووکەڵی ئاگرەکە هەبووە بەشێکیان تووشی تەنگە نەفەسی بوون، بەشێکیان ڕەوانەی نەخۆشخانە کراون، بەشێکیشیان هەر لە شوێنی ڕووداوەکە خەریکی ئەوەی کە چارەسەریان بۆ بکرێن. هەرچەندە ئەو وتێلەی کە دەبینن قادرمەیەکی لە دەرەوە هەیە کە قادرمەیەکە زیاتر بۆ فریاگوزاریە لە کاتی ڕووداوەکانی هات ڕووداوەکان بتوانن ئەو کەسانەی کە لەنێو ئوتۆلەکەن بە ئاسانی خۆیان ڕزگار بکەن، بەڵام دیارە لە بەشی پێشەوەی ئوتێلەکە ئاگرەکە هەبووە و ڕووداوەکە ڕوویداوە. تا ئێستا ئەوەی باس دەکرێت چەند کەسێک تووشی تەنگەنەفەسی بوون بەهۆی ڕووداوەکە ڕەوانەی نەخۆشخانە کراون، هەروەها چەند کەسێکی دیکەش لە نزیک ڕووداوەکە چارەسەریان وەرگرتووە و تا ئێستاش خەریکی وەرگرتنی چارەسەرن. تا ئێستا تیمەکانی بەرگری شارستانی و بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی هەولێر هیچ ڕوونکردنەوەی لەسەر ڕووداوەکە نەداوە، خەریکی لێکۆڵینەوەن لەسەر ڕووداوەکە. بەو پێی ئەمشەو شەوی هەینی بووە، ژمارەیەکی زۆر لە گەشتیاران لە ناوچەکانی ناوەڕاست و خوارەی عێراق دێنە پارێزگاکانی هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی و دێنە شاری هەولێر و ئەم وتێلەش یەکێکە لە وتێلە کۆنەکانی شاری هەولێر، ژمارەیەکی زۆر گەشتیار و هەروەها ئەو کەسانەی لێبووە کە لە شارەکانی ناوەڕاست و خوارەی عێراق هاتوونەتە شاری هەولێر بۆ ئەوەی بتوان گەشت بکەن. دیارە ئەوان لێرە ئەمشەو لە وتێلە ماونەتەوە، بەڵام تووشی ئەو ڕووداوە نەخوازراوە و ڕووداوی ئاگرکەوتنەوەی بوون کە بەهۆیەوە چەند کەسێک تا ئێستا ئەوەی زانیاری سەرەتایی هەیە تەنگە نەفەس بوون و ڕەوانەی نەخۆشخانە کراون و چەند کەسێکیش هەر لە نزیک شوێنی ڕووداوەکە لە نزیک هوتێلەکە لە ڕێگەی ئەمبڵاسی فریاگوزاری توانیویانە چارەسەریان بۆ وەربگرن. تا ئێستا تیمەکانی بەرگری شارستانی ڕوونکردنەوەی زیاتری لەسەر ڕووداوەکە نەداوە، بەڵام ئەوەی دەبینین ڕووداوەکە تا ئێستا تیمەکانی بەرگری شارستانی خەریکی ئەوەن کە بە تەواوی کۆنتڕۆڵ بکەن ئەو کەسانەی کە تەنگەنەفەس بوون، ئەو کەسانەی کە زیانیان بەرکەوتووە بەهۆی ڕووداوەکە چارەسەری پێویستیان بۆ وەربگرن. بەڵێ. زۆر باشە ئومێد، سپاس بۆ گواستنەوەی تەواوی زانیارەکانت، ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان بووی. هاوڵاتی خۆشەویست، هاوڵاتی بەشخوراو. نەچوونی بۆ دەنگدان مانای ڕازی بوونتە بەم دۆخە و زیادکردنی دەنگی ترە بۆ دەسەڵات. سەردەم سەردەمی نەوەی نوێیە. بەڵێ بۆ نەوەی نوێ، لیستی گڵۆپەکە. نەوەی نوێ هەستا بە چاککردنی ئەو شۆستەیە، نیگەرانین لەوە پێدەچێت ئەو شوێنە ئێمە تێکی بەینەوە. ئەیانەوێ ئەو بەنزینەی کە تەوزیع ئەکەین ڕۆژانە ڕایگرین. تۆ ناتوانی لە خۆتوانە بێی بیکەی بە بەنزینخانەیەک. ئێمە هاتوین ڕێگری لەمە ئەکەین. ڕێگا نادەین هەر کەسێک بێت و بە دوو تەنکەر و ئەو تەنکەرەی ئاوی پێ دەگواستەوە ئایا تەنکەری ئاوە؟ ئەمڕۆکان لە چادرەکانمان هێنا ویستمان خزمەتێکی بچوک بە شارەکەمان کەین بەڵام ڕێگریکردن نازانم لە پێناو چی. دەسەڵات ڕێگری دەکات، بەڵام نەوەی نوێ بەردەوامە لە خزمەت. سەردەم سەردەمی نەوەی نوێیە. بەڵێ بۆ نەوەی نوێ، لیستی گڵۆپەکە. بەڵێ دکتۆر بەردەوامە بین لە پرسیارەکانمان بەڵام ڕماڵێکی لە ناکاو و پێست بوو بیگوازینەوە. دکتۆر با بێینە سەر چارەسەرەکان بە گشتی چارەسەرەکان چین لە هەمان کاتدا شەربەتی سروشتی بخورێتەوە ئەمەش بە بەشێک لە چارەسەرەکان دادەندرێت یاخود چۆنە؟ بەڵێ بەنسبەت چارەسەرەکان یەکەم شت نەخۆش تێبگەێنرێت کەوا ئەم نەخۆشیە نەخۆشی خراپ نییە ئەم نەخۆشیە لەوانەیە بگەڕێتەوە جارێکی تر ئەگەر دە ساڵ 20 ساڵیش بمێنێتەوە مەترسی شتی خراپی لێ ناکرێت ئەمە یەکەم شتە لەگەڵ یەکەم دەربارەی چارەسەر دووەم نەخۆشەکان تێبگەنرێت کەوا خۆی متابعەی خۆی بکە تەنها ئەم دوو حەبە یان سێ حەبەی کە وەریەگریت لەوانەیە هەموو شتێک نەبن ئەبێ لە کۆتایی خۆت سەیری خواردنەکان بکەیت خۆش ژەمەکان جیاکەیتەوە کۆمەڵە خۆراکێک لە خواردنەکان دیاری بکەیت کامیانن پێی تێکەچیت کامیان پێی تێک ناچیت خۆی خواردنەکان ئەبێ وردە وردە ئەزان لەبەرەوەی لە ڕووی زانستیەوە ئەمە حەساسیەتێک لەوانە لە زۆربەی کات حەساستێک ڕوو ئەدات کە حەساستەکە ئەمەنە زۆر نییە کە لە فەحس پشکینەکان دەرکەوێت لەسەر ئاستی شانەکانە زۆر لە ئاستی نزمایە دەرناکەوێت لەبەرەوە لەشەکە تەقەبوڵی ئەم خواردنە ناکات ئیتر ئەبێ خۆی وەریگرێت سێهەمیان زۆر جار هەیە ئێمە چارەسەر بەکارێنین بۆ مەسەلەی سکچوونەکە، قەبزیەکە یان بۆ ئازارەکە لە بڕی بە دڵنیاییەوە نەخۆشەکە ئازارەکە وای لێکە سەردانی پزیشکە چارەسەری بۆ بەکارێن بۆ ئازارەکە کە ئازارەکە بەلایەنی کەمەوە مانگ و نیوێک تا سێ مانگە بێ چارەسەر وەرگێ لە بەرەوەی ئەمە تێکچوونی کار و فرمانی ڕخۆڵەیە لە ڕووی زانستیەوە شەش هەفتەی ئەوێ بەلایەنی کەمەوە تاوەکو ڕێک بێتەوە نابێ پێشوەختە چارەسەرەکە بوەستێنێ لەبەرئەوە مانگ و نیو تا سێ مانگی بۆ ئەنووسین، ئینجا کەسەکە هەست بە باشبوونی تەواو ئەکات، هەست ئەکات هیچ تر نیشانەکانی نەماوە. بە نسبەت ئەوەی کە خواردن، لەبەرئەوەی نەخۆشەکە گشتگیرە، نەخۆشیەکی زۆربەی خەڵک، تۆ تەسەور بکە لە هەر دە کەس یەک کەس بۆ دوو کەس ئەیگرێ، یەک کەس بۆ دوو کەس زۆرە. یعنی لەبەرئەوە نیشانەکانی بڵاون، لەناو خەڵکیشا زۆر بڵاوە، ئیتر بەردەوام کەسەکە دکتۆر ئەمە بخۆم باشە دکتۆر ئەم ئەڵێم بخۆ باشە دکتۆر ناوکم کەوتووە دکتۆر نازم بەردەوام نیشانە لەبەرەوەی کەسەکە هەستەکات ئەگەر بە تایبەت ئەم کەسانەی کە پارێزی ناکەن بەردەوام نیشانەکانیان هەیە یعنی کەم و زۆر نیشانەکانی لەگەڵە لەبەرەوە ئەبێ خۆی بگاتەوە قەناعەتێک خواردنێک کە پێی ناکەوێ وازی لێبێنێ ئەوەی گرنگە بەنسبەت شەربەتی fresh و ئەم بابەتانە بە دڵنیاییەوە میوە و سەوزە هەموو کاتێ باشن بەڵام کەس بۆ کەس کەوتو ئێمە زۆربەی کات لە حاڵەتی زیادبوونی نیشانەکان توندبوونی نیشانەکان بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی گشتی ڕێنمایی ئەینی بۆ منە ئەڵێن ئەم فترەیە سەوزە لەگەڵ ئەوی سوودی هەیە کەمی کەرەوە پاقلەمەنیەکان وەکو نیسک و نۆک و فاسۆلیا ئەم بابەتانە ئەڵێن ئەم فترە کەمیکەوە لە بەروانە غازا دروست دەکەن چا و قاوە و بیپسی کەم کەرەوە، خواردنە ژەمەکانت ڕێک کەرەوە، دوای نانخواردن ئاوێکی باش بخۆ، ڕۆیشتنت هەبێ ڕۆژانە، وەرزش بکە، ئەمانە نیشانەی ڕێنمایی گشتین بۆ نەخۆشکەین، ئیتر ئیجا دائەبەزینە سەر حاڵەتەکەی خۆی، بۆ منە کەسەکە بەهۆی زۆر بەکارهێنانی دەرمانەوە تووشی بووە، یان کەسەکە بەهۆی ئەوەی کە ویراسە دەوری هەیە لە دروستبوونەکەی، ئەمانە هەموو شی ئەکەینەوە لە نەخۆشەکە، لەبەرئەوە ناتوانین بڵێن وەکو. شەکرە یان وەکو زەخت حەبێکە دەیدەین بە نەخۆشەکە مدابەعەی زەختەکەی نا بەو شێوە نییە بەڵکو چەندین لایەنی هەیە ئەبینێ زۆر جار هەیە کەسەکە چارەسەری تەواو وەرەگرێ ڕێنمای تەواو وەرەگرێ بەڵام یەکێک لە پێکهاتەی خواردنەکانی پێ ناکەوێ بەرداوامە نیشانەکان هەتا لە کۆتایی ئەڵێ گەیشتمەوەی کە ئەم چەند خواردنە نەخۆم. هیچ مشکلێکم نییە. زۆر باشە دکتۆر سۆرانی پسپۆری نەخۆشیەکانی هەناوی زۆر سپاس بۆی ڕاستەخۆ لەگەڵمان بوو لە پرۆگرامی زۆر سپاس بۆ ئێوەش. زۆر سپاس. هانا ئەو شانە کوردەگرن دواتر بەردەوام دەبین.